ئێمە شەبەتی هێنار دروست دەکەین. شەبەتی هێناری تەبی ئیشمان هەیە، ئیتکەشمان هەیە. دروستکردنی شێوازەکەی هەنارە ئیمان. ئەمە هەناری تێدەکەین، مە چینەمانەیە ئەو هەنارە خەڵاتمانی، ئەو هەنارە دەستوورێتەوە بە جوانی. سەرەتا هەنارەکەی لە مە چینە دەدەین لە حسارەیە و حسارەی گەورەی گچکەنیە. دوایە کە هورد بوو، یەکسەر هورد پارزوجی دەکەین، دەیخاوینە نا ئەوەی. ئەوەی کەم جارمان هەنارەکەی لە مە چینە دەدەین. کە هورد بوو ئەمە یەکسەر چی لێ دەکەین پاشان ئەوە شێوازی هەنار هورکردنەکە بوو بە پەلکەوە بە هەموو شێ هوردەوە بە دوو جاری ئەوها دەیکوشین دوایانی خێنە ناو پارزونگەی جوان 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 دەیکوشین بە دوو جاری سەبر سەبر ئاویش ئەوها ئەوە شێوازی کوشینەکەمانە چەند ببینێت تۆش ناو ئاوێ تامی خۆشتر دەبی تفت دەبیتن دەهینی ئەوەی پارزوونگ دەکەین لە بۆ ناو ئێرە ئەو ئاوی هەنارەکەیە تامەکەیتی ئەوە شەکرە دێ شەکری تێدەکەین ئەوە هەموو کیاسی خۆمان هەیە ئەوە شەکرەکەیە کیاس خۆمانە ئەوە شەکر و هەنارەکەمان تێکرد لەگەڵ ئاوی پاشان دێن ئەوەی حەل دەکەین ئەو ماوەدێتەکەمان هەیە تێی دەکەین لێم دزیە لێم زیێش تێ دەکەین وەبی تامی بداتێ هەنارەکەی ترشکە دیسانەکەیکی دەدەینەوە دەبینین ڕەنگی جوان نییە هەنارەکە بە خۆر بیدایەتی ڕەنگەکی زۆر ئاچوخ دەداتن جوان نییە ئەمە هەردەستن چی دەکەین ڕەنگی تێ دەکەین ئەوەش ڕەنگی هەنارەکەیە دوێی ڕەنگی زۆر جوان بی خاپتیش تێ دەکەین دوێ ڕەنگەی یەکجار جوانتر کە سەبر سەبر ڕەنگی جوان دەبی ڕەنگەکەش بە ئەو جێرەی خۆمانە ئەزمانێ بێ سووری دەکەین ئەزمانێ بێ تۆزە ئاچوختری دەکەین بە کەیفی خۆمانە ئەوە شێوازی هەنارەکەیە ئەوزە دوای دەیهاوینە ناو مەنزەری لە مەنزەری لۆ نەم قەبی دەڕوا دەپە دەبا هەموو تێدەکرێت